دوێنێ پێش نیوەڕۆ لە سەر ئەو جۆ سایدەی سندوقە تەماتەکەم کڕی لە پیکا بەچی بە 3000 ئەویش لە تەنیشتە خۆمدانا لە ناو سیارەکەی هیناوم ماڵێ ئەلێرەمدانا دوایش تەماتەکەم بردە ژۆرێ لە ناو سەلاجەی بەتاڵی کەین کچەکەم ڕێزی یەکەمی هەڵگرت شتێکی نامۆی بینی ئەویش گوتی باوکە وەرە سەیرکە بزانام ئەوە چییە میش تەماشەم کردیتم مارە هەر لەو جێش ئەینی علاگەکەم هینە بەسرم دام پۆشی تەماتەکەم هینە ئەو پێش دەرکەی لە پێش دەرکەمدانا هەتا سەیرم کرد هیچ بێڵشتن نم لە ماڵاویش لە دەرکەی ماڵی جیرانەکەمدا ماڵی کاک محەممەدی ئەویش هات وڵا تەماتەکەن پێش هەندێکن ڕوو کرد بوو هەندێکی مابوو وڵا بە بێڵی مارەکەی کوشت تێگەی مارێکی تقریبان درێژ بوو نێچی نیومەتر بوو بەس باریک بوو زۆر گەورە نەبوو بۆرە مار بوو وڵی بەس تۆزێک ترسی لێ نیشت ئەمیش مناڵەکانم برندە ژووری دیکە دەرکەم داخست علاگەشی گەورەم هینە علاگە گەورەم هەبوو لەسەر تەماتەکەم دانا لەسەر سندوقەکەی دام پۆشی و بەدەستکەوە هینام لە حوشەم دانا حوشەکەش دوای برمە دەرێ بانجی جیرانەکەم کرد خوا خێری بنیشی هات لەگەڵ یارمەتیدا و مارەکەی کوشت